عافیەتە ئەرێ واللە واللە. ئەوە شارێ چاک بۆ وام سەعید. ئەوە تەدەی. دەسەکان خۆش. ئای دەستت خۆش شەرێ واللە عافیەتە عافیەتە. سەلامەتی وام سەعید. السلام علیکم. وی علیکم السلام ورحمة الله وبرکاته. ئەڕەوم بەخێر بێ. خوا عەبدکارم ئەرێ سەعید شینە و ڕەشە نەهاتن ئێرانە؟ شینە و ڕەشە ناوەڵا هێشتا نەهاتن. مام سەعید گیان خواحافیز. سەد ساڵ سەد ساڵ. بەتەما بوو بێن؟ بەتەما بوو بێن ئێرانە. ئەرێ ئەتوو وەرە بە من برێ ڕەشە و شینە پارەکەیان وەرگرتیەوە؟ کورە نا هەڵهەوە چاوەڕوان دێ پارە پارە دێ کابرا ڕۆییە ئەدی مهندس قوڕ بەسەری منی نەکرد پارەی لەو نەگرت قەول و مەشروع لۆ بکا مهندس ئێدا ڕۆی ئێستاش نەهاتەوە. ئەو مهندسە هە نەگیرایە؟ نەگیرایە نەگیرایە. ئەرێ ڕەو ئەتوو وەرە بە من برێ ئەوە پارەکە چەند بوو؟ پێنج دەفتەر پێنج دەفتەر. قوڕ بەسەری بوو. دەی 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 ئیشاڵە ئیشاڵە ڕەشە و شینە لە بۆت وەردەگرن ئیشاڵە خەبەرەکی خۆشیان پێیە. تەمای خوای. ئیشاڵە ئیشاڵە بارێ هەموو کەسەکی ڕازی با چایەکە لۆ بینم. سلام علیکم. علیکم السلام. باشە شکۆ ئەحواڵە وەر. سلام علیکم. سلام سەرچاوم بەخێر بێ. ڕەوفی برام کۆی. باشم باشم. چۆنی ڕەوف گیان باشی؟ بەخێر بێ. ئەوە چی ئەڵێ کورسیەکە گەرمە بۆ خۆ بای چی بووە؟ کورە ئەمن مردیمە. بەخێر بێن ڕەشە شینە. چۆی سەعی گیان باشی شکۆر؟ پسای مە ئەگۆستان کردو کاکە لەگەڵ مهندسەی. براکەی باوکم ئەوە ئەویش ئاگادار بوو کابرا لە تورکیا بوو بەڵام برادەرانی مافیای ئەوێ وتیان ئەم کابرا ڕۆشتە دە لوبنان. ئێ لۆ شەسی من ڕۆی لۆ لوبنان لۆ؟ لەوێش پۆتی شکاندیە غاریدایە. ئێ لۆ ئاخر بەس. بەقوربانە بم کابرا ڕۆشتوە خۆ قابیلە چی لێکەین ئینجا ئەو برادەرانی ئەوێ و مافیاکان ئەڵێ کاکە گیان پارەمان بەنێ با بچین لێ بیگرین. ئەدی ئەم شێز وەرەقەم نەدایان گۆ هەر ڕۆژێ دانگۆ دە وەرەقەم دێ و دە وەرەقەم دێنێ. ئێ کورە خۆ شێز وەرەقە لۆ خۆمان نییە بابە خێر سەرفی ئەو مەوزوعەی دەکەین. کاکە گەر خێرمان پێکەی ئەگەر سەرفترە و زەکاتمانی دێ با بزانین. کاکە ڕاو با تێبگەیتن. زۆر سەیرە تێگەیەنە شینە بەڵام من تەحەمولی ناکەم. کاکە برادەرێکی ڕەشەی هەیە لە لبنانە. ئێ ئەوە چ لبنان؟ خزمەکی لەوێ مەسوولێکی گەورەیە. ئێ ئەوە مەسوولێکی گەورەیە. مەوزوعەکەمان گەیاندە وێندەرێ. ئەوە گەیاندتان وێ. کابرا گۆتی کاکە بڕەک پارەم لۆ بینن حەتە بدەمە جەماعەتی خۆم ئەوە مافیانە لە وێندەرێ. ئێ. ئەوجە نییە ئەوان لە بۆمان دەیبینن و دەیگرن و دەیهیننەوە ئێرە بەس پارەیان بدەی بدەی. بێ پارە ئەم شتە ناکەن کابرا کەسێکی لێهاتووە بەسەری ئەو ڕەوفە بە چاوی ڕەوف خوا ئەو ڕەوفەم لێ بسێنێ خوایە دەردێ بۆ ئەو ڕەوفە بنێری دەرمانی نەبێ پارەکە بۆ ئێمە نییە. ئێ کاکە زانم بۆ ئێنگۆ نیە بە دیسان دەعای چەین دەکەن لێم. کاکە ئەڵێ یەکی سێ وەرەقە. سێ وەرەقە. ئا دوو کەسە لێ بەڵام مافیان نەگاڵتە باوەڕە هەبێ بەو چاوانەی ڕەوف چەقۆیان لە زەلام ماوە بە مەکینەی خەیاتی دووریانەتەوە لە خەستەخانە. ماشەڵڵا. ئەوە ئەوە. یەعنی ئەو جارە پارەتان دەمێ ئەنگۆ مهندسەکەم لۆ ئەوە دەکەن؟ تاکید. کە ئەڵێ پارەممانێ ئەوە ئەزانێ بۆ ئێمەیە. ڕەوف یەک قسەت پێ بلێم کاکە ئەو پارەی تو حەڵاڵە. حەڵاڵە. پارەی حەڵاڵ موستەحیلە بچی دەگەڕێ دەگەڕێ دێتەوە ناو باشی خۆت. تەمای خوای. هەوکە ئەمن نییە لە وەختی خۆی چاکەکەم لەگە چێشکە چ کرد. چێشکە و؟ ئا چێشکە چێشکە. چێشکە کرد چاکەت کو لەگەر کرد؟ ئەتو دوا باس دەکەم لێ دەکەم. سەیرە ئیسا کە پیاو بوو چاکە لەگەڵ هەموو شتێکا. ئەدی کو ئەوە کوڕەکەم ڕێک بەد عەمەل بوو بەد عەمەل نا یەعنی بلێ عەجول بوو. چێشکە چی گرتبوو دەگوی لە دووباری دەچێت بکەن گوتم لای زلەکەم لە بنجێ لە چێشکەم لێ وەرگرت فڕاندمە لە ڕای خوای. ساڵ چوو ساڵ سوڕاوە بەسەری ڕەشێ ڕۆژی چووینە سەفرەی چووینە سەفرەی نازم کوڕێم بزر کردبوو وەڵا خۆمان لەناو غاباتەکی گەورە دیتەوە غابات چ غابات هەزار بە هەزار نە سەری دیارە نە بنی خێزانم دەلەرزی دەلێ چمان لێ دێ وەڵا سەروەختەکی خشە خشە هات. بەسەری ڕەوف مارە ئەو مناوە ماری زۆرە ها شین ئاگاو لە خۆ بێ. مار نەبوو. مار بووە کاک. نا نا دەیناسور بوو. دەیناسور. دەیناسور هاتە دەرێ ئەوەندە زەندەقمان چوو وەڵا وەکی هاتە دەرێ پێکەنی کە پێکەنی ئەم مورتاح بووم. خێزانم گۆتی دەبی چمان لێ بکا گۆتم نا مەترسێ وە دیارە دەمانناس وەڵا هاتە پێش گۆتیا من نەتووی دەناسم گۆتم ئەتو کۆمنی دەناسم من دەیناسۆر نیمە گۆتی نا لەوەت خۆی چاکەر لەگەم کردیە گۆتی چێشکەکی ئەوەندە بووم ئەتۆ منت ڕزگار کرد نەتێش بالم بشچێنن. یەعنی شینە کوردیەکەی full بوو بە کوردی قسەی ئەکرد. وەڵا کاک گۆتی ئەمر کە خزمەتت کەم بەسەری سەعیدی. ئەوەتە دەی. ئا وەڵا کاکە گۆتم هیچمان ناوێ وەڵا بەس ڕێمان پێ پیشان دە ڕێمان بزر کردیە گۆتی وەرنەتووم ئاوا وەرنەتووم بزانە نەمێش باڵی بشچێنی بە باڵی ئەوای کرد بە باڵی. وەڵا وەچا ڕۆیش ئەوەش چوینە دووی چوینە دووی گەیشتە سەر جادەی گۆتی ئەوجا ئەوە جادە هەر ئەمرە خزمەتەکتان دەوێ لە خزمەتم گۆتم زۆر مەمنون ڕاست ڕۆیشت یەعنی نییە بزانە چاکەکەم کردی هاتەوە جا ئەوە ئەوە شینە ئەوە کورە کو نابی بابە کو نابی شینە مەبەستە غاباتی ئەمەزۆنە؟ کورە نا نا ئێرە پشت شەقڵە. ئا ئێرە بۆ؟ لە چی خوارێ غاباتە چ گەورەیە؟ کاکە بۆ نابێ ئێوە زۆر سەیرن باوەڕ بەو شتانە ناکەن کورە کاکە ئینسان کە پیاو بوو پیاوەتی لەگەڵ خەڵکا بکا یەتەوە ڕێگای بەسەری ئەو ڕەوفە بە گیانی ڕەو بە قەبری باوکی ئەو ڕەوفە من شتێکتان بۆ بگێڕمەوە ئەوەتی وەی کوڕم لە تەوالێ دەهاتە دەریانە مار مێلکەیەک ئا ئاوا خشەی کرد قەریب و قاچی پیان و قاچیم کرد. بەسەری شینە نەمێش بیکوژێ. وتم کاکە نەیکوژی گوناحە. خۆت خۆت دەزانی تەبیعەتی من چۆنە شینە. ئەنجا کاکە من نیازمە بوو سەفەرێ بکەم بڕۆم بۆ خارج بە قاچاخا بڕۆم. کەینێ؟ ئەوە نەبوو کە پێم وتی ئەها ئەوجارە ها پێم وتی بابا ئەها بیرەکەیتەوە ئەها چاولێکە؟ ڤیزەت وەرگرتبوو ئەها. ڤیزەت وەرگرت؟ نا وەڵا ڤیزەی نا بە قاچاخ ئا ڕۆشتە. وەبوو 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 گوتی بە قاچاخ بە وەش چون جانتەی بکڕی. بە ڕەحمە لە قەبری مردوو. وەبوو، وەبوو، باشە وەبوو. کاکە بۆ نەچووینە ناو چووپانە ویستمان بڕۆین بەرەو ئیجە و ئیتالیا ڕۆشتین ڕۆشتین بۆ دووسێ شەپۆلینە وەڵا بە چاوی ئەو ڕەوفە ڕێک قڵە بووینەوانێ کە قڵە بووینەوانێ هاژەیەک هاودەمێ کرایەوانێ شینە لەگەڵ هاتە دەران و خەریک بوو ئاوا قەپمان لێ بگرێت و وەستا کابرا هاتە دەرەوانە کە سەیرەکەم چی قرش قرش ئاوای کرد وتی شێوەی تووەکەم کاکە ڕەشە وتم لە کوێ وتی من وەختی خۆی نییە نەوەکەم بۆی گێڕاومەتەوە ویستێتی کوڕەکە و بیکوژێ ئێوە پیاوەتیان لە نەگەڵ نەوەکەی منا کردووە. لە بیری مایە. ئەها. ڕعت دەخۆ مارێ وەڵا وەتە دەی. ئەوە چۆن کاکە ئاوا دەمی کردبووانێ نییە بەسەری ئەو ڕەوفە بە چاوی ئەو ڕەوفە دانی کلۆر بووە هەنی هەر خستیە لە ناو دانی وانێ هەر ناو کلۆرەکە و دەمی داخست و هەتاکو ئیتاڵیای بردین. پیاوەتی یەتەوە ڕێگا و ئنجا تۆ دوودڵ مەبە. ئەوجا برام کابرا گۆتەنی زۆری لۆ کەمەی نەبی. نا وەڵا کاکە ئەمگۆ ئەمن عیلاجیم بکە. عیلاجی تو کاکە. ئەرێ بەخوا برام. کاکە ئێستا یەکی یەکی سێ وەرەقە دەبی بتە شەش وەرەقە دەبی بلۆ کابرای بنێرین ئەویش تەوزیعی سەرجەمات دەکات دەچن ئەو کابرای لەناو شوقەی دەگرن لە بەتانیەی لوول دەدەن لۆمان دەین لەوێ. یەعنی هێژێ سێ وەرەقەتان دەمەوە کاکە گیان تۆ ناتەوێ کابرا بۆ بخەنە ناو تورەکەوە ئاوا بدەنێ موهەندیسەکە خەڵک بڵێ بایەعی وەرگرتووە بابە بایەعیشی موهەندیسەکە گرتووە. ئەرێ ڕەشە ئەوێ جارێ گۆتت لۆ ناو تورەکەی دێنم دێنمەوە هەنە تیناوە ئەوێ ڕۆژی سا پارەم دایە گۆت تورەکەم دەست نەکەوت تورەکە نەبوو لەو کاتە لۆ نەبوو کاکە نەبوو بەڵام ئەمان ئەیهێنن بۆ قوربانە بم پارەکەمان بەرە با بۆیە وازانێ بۆ ئێمەیە ئەمە من ئەمە منی کوشتۆشی نا. ئەو کە دەتەوێ مهندس لۆ بینن سەر ئەو سەرەمان نیە خزمەتی خزمەتی جەنابت دەکەن. ئەرێ کورە ئەمە ئەوڕۆ چاوەڕوان ئەم مهندس لۆم بینە ئێران ئەی خۆ سەعیدەوە ئیشە. ئەکو کاکە نییە حەولمان دا هەتا گەیشتینە لۆ دەینی تەواو. کاکە هەر پار لەسەر پینە ها گۆتان دەین ها پار لەسەر پینە ها گۆتان دەین کاکە کو دەبی ئەمتان خلاص کرد ئەمتان پەپوت کرد. کاکە ئەم کە نییە ئەتوو ئەتوو ئەگە پارەت پێ بماندێ با بچین ئیشەکە با بڕی کاکە نا یا با بڕی ئەترسم لە لبنانیش بڕوا. هەسە با بڕی با بڕی. با نەڕواتن چاوەکم لە لبنانیش بەس شەش وەرەقە بچتە لیبیا هەناگەینێ بە قورعان. بەڕاستە؟ ئەرێ بەخوا. شینە ئەمە وا ئەزانێ بۆ خۆمانە پارە کاکە با بڕی ئەو نایەتە پێش. ڕا ڕا خورە بخوا ئەوەندە پارەم پێ نیە شەش وەرەقەم پێ نیە کاکە بە قورعان. ئێ قەیدینا شەش وەرەقەت پێ چەند پێیە؟ 500 هەزارم پێیە. ئێ کورە گوناحە شتەش لە سەدا دەبێ. کورە من پێمە کاکە قیر و سیا لەبەر خاتری تۆ وەی خەمە سەری تەواو. ئەو دوای بە چی لێ بکەین؟ ئەها دەست و دڵەکەی منیش ئاوایە کاکە. خوایە ئەمە دڵمان زۆر سەعید دەرێم پارەت پێیە تو؟ نا وەڵا یەک چا فرۆشتیە بەس ئەو 250. ئێ بزانە پێنسەکەی لێ وەرگرە تەواو. نە کاک خۆم زانم. کاکە ئەوە 100 ئەوە 200. کورە مەژمێرە برام قابلە سی قەلەمان نییە. شینە شینە بسمێ زیادە کورە شینە. زیادە لۆ تەرتیب کاکە بەس بسمەوە گوندی شینە. هەستە با بڕۆ. شینە. کورە ئیشەکە بۆ جێبەجێکردن با کابرا نەڕوا لە. وەڕەشە بە قوربانم ئاخر پارەم لەکن نییە. سەعید دەرێم ئەندە پارەم نادەی؟ کورە دی پێتم نەگۆ یەک چا فرۆشتە بەس 250 پێیە. تو ئەرێ ڕەو تو ئەو خوایە تو ئەو خوایە ئەتو ئەقرت هەیە؟ بە قورعان نازانم ئەقرم هەیە ئەقرم نییە. هی کورە باشە باشە وەڵڵاهی ئەتو هیچ ئەقرت نییە بە قورعان ئەتو زگماک هێڕی باشە ئەخر ئەوانە هاتینە دانیشتینە کورە ئەوانە گورگن کورە ئەوانە درۆزنن باشە تو کو بڕوات بەوانە کرد دوای ئەخر لەسەر ئەو هێڕ و هوڕاتەی خۆت پێنج دەفتەر لەولایە مهندس بردی ئەرێ وەڵا. لەولایە شێست وەرەقە ئەوە ئەوانە هەر پارچە پارچە لە هەر جارێ و پارچەکیان لێستاندی ئەو جارە هەر لە پێش دیسان لە پێش چاوی من 500 هەزارت کرد دانێ کورە تو چەند بێ ئاقری کورە کورە ئەمن دوو جار پێم گۆتی بەجێ منم نەکرد بەس ئەتو تێ ناگەی ئەمن گۆتم ئەوەتە دەی یەعنی وەنیە کورە. ئەو ئەو ئاقل نەبمە ئێ سەعید کتاوەکەم ئەمن ئەوام لە چاخیان تو ناسی ئەم بەسایەتی ئەو پارەم داوانە. ئەجا تخوا لۆ نارێ وەڵا عادی تووە ئەوجە کاکە چایەخانەیە چاکی دێتێ خراپی دێتێ دزی دێتێ کورە هەموو شتێک دێتێ پیاو چاکی دێتێ چایەخانەیە بابا ئەتوەرە بەم برێ کێ پارەی چایەکان دەدا؟ بە قورئان پارەم کاکە بنووسە دەفتەری بنووسە ئێ باش باش سەعید درێ ئەو هایان کرد ئەمە هەن قسەی ئەویان کرد گوتم بەشکم پارەکەم لۆ دێتەوە و مەهەنزدەکەم لۆ دێنێ بەندێ ئەو پارەشم دانێ کاکە ما دەڕۆم. بڕۆ بڕۆ دەیبینێوە دەیبینێوە. قەسەم بەخوای حەتا ئەتوو مابی چاوت بەو پارەی ناکە ئەوە ئەوە عەزیانە عەزیا ئەوە نییە ماری بە زندیتی قووت دەدەن زگماک هێڕ و هۆر.